بەڕێزان سڵتان لەبێ بەخێوێن بۆ ڤیدیۆکی تری تێکەڵەی ڕۆبینس و مەنزەمە تقریبان لەم بابەتەیە بەس کتێب بە دەردمان ناخوا پێویستەکە لێکچەکە شتێکەڵیکەین چکە بۆی کەمین جارەکە لێکچەر لە کتێبەکە شتی دیتەڵتریتیایە لە کاتی خوۆینەوە سەری جارە پەلەمانە جەرە بە ئامە گەوریکەین لەسەر کتێبەکە بڕۆین هەکاتە بێوسم مەنزەمەکە بوو خەمتانە بێچنە سەری مۆزوی ئۆتۆمیزیس چیە جەرە با یەک پێناسی سەردایەکەین ئینج دوێ کەچن مۆزوی Immunologic Tolerance لێرە بابەتەکە دەست پێکات ڤیدیۆکە بۆی خێرا لەسەر ئەم بابەتانە زۆر ناوەسم ئەڕۆم immune reaction against self-antigen لبين دو كوانيا autoimmunity كبناسكتي are an important cause of certain disease in human estimated to affect the صابينج بو the United States population and incidence ببردامي لبرزبونوا خيان زياوكات لا high income country اتر ديان خوشمن هيك موضوع autoimmunity اتر بەپی ئۆرگان سپسیفیک یا سیستمیک جاکراوت و بەپی کۆزەکەش جاکراوت سە مەسەمەوە تۆ سیستمیشی ئەنتیبادی بێ یا سیستمیشی تیسیل بێت فەرقات بۆنە ئێسێڵی سیستمیشی ئەنتیبادیە بۆنە ریمۆتد ئارترایتس بە بۆنەی تیسیل بێ ئیترەوە لە هایپەر سنسیتیڤیتیەکان باسمان هەرۆ کە تایپ 2 مان هەیە تایپ 3 مان هەیە تایپ 4 مان هەیە کە کامە ئۆتۆئیمیونە بەردەوامە ئیتر ئەگەر دیخەت بی ئۆرگان سپسیفیکیش ئۆتۆئیمیون هیمۆلیتیک ئەنیمیا ترۆمبۆسیتۆپینیا پێرنشەزەنیمیا کەەوە ئەترۆفیک گاسترایتسە مایستینە گراڤس گرێڤس دیزیز تایپ 1 دایبیز مەلایرس مەڵتیپل سکلێرۆسس ئەمانەش وازانراوە کە ئۆتۆئیمین بێت بەڵام هێشتا تەواو کۆنفیرم نەکراوە بۆنە inflammatory bowel disease Crohn disease و ulcerative colitis تەوان مۆزوعەکە لەوایە بۆچی ئەمانە وەکو ئەوە دانراوە کە ئۆتۆمین بێ لە خۆر باسەکەین کە لێرەیە ئیممونیتی تێکەچێت یعنی کێشە لە ئیممونیتیا ڕۆیە ئەوسە لە کۆرۆنا باسی CD25 کە لە تێکچوونی ئەمەیە ئەو شتە ڕۆیات ئێستا خەمتانە باسی شتانەکەین بەرداوامی بەس ئەڵێ یەک شت هەیە ئەڵێ it should be noted تۆ وەکو تەلەبەیەک تێبینی وەربگرە کاتێکە تۆڵی ئۆتۆئیمونیتی یەکسان نییە بە ئەوتۆ ئەنتیبادی یعنی ئەکرێ ئینسانێکی ئاسایش ئەوتۆ ئەنتیبادی لە جسمیان هەبێت تۆم مەڵێ وەڵا ئارە وەڵا ئەوتۆ ئەنتیبادی بینی تاو کەسەکە ئۆتۆمینی هەیە شتەکان ئاوا کۆنکرێتی نییە کەواتە however that the presence of autoantibody does not indicate that an autoimmune disease exists کەواتە پێویستە کرایتیریا هەبێت بۆ ئەوەی کە بڵێیت ئەمە ئۆتۆئیمیونە later autoantibodies can be found in the serum apparently normal individuals کەسێکی ئاسایەکرێ لە سیرەمە ئۆتۆئیمیونی هەبێت ئێتر particularly لە older age زیاترە باشە ئیتر furthermore autoantibodies are sometimes produced after damage to tissue and may serve as physiologic role in the removal of tissue breakdown product کەواتە جەرەوە هەیە کرێ ئۆتۆئەنتیبادی لە دوای دامج بۆ تیشو دروست بێت و ئەمە شتێکی فیسیۆلۆجیکەڵە بۆی کە ئەو پارچانەی جسمی خۆت کە قەیار لا ببرێت ئەم شتە بەچی ڕۆیە بە ئۆتۆئیمیونی ڕۆیە کەواتە how then does one define pathologic autoimmunity کەواتە بێت تۆ گوتەلەبە physiologic autoimmunity لەگەڵ pathologic جاکەیتەوە ئەها شتەکان لەسەندی تێڵەوە ئیتر ideally at least سێ requirement ئەبێ met بێ سێ criteria بە پێش ئەوەی کە بڵێ ئەمە ئۆتۆئیمیونە خاڵ یەک the presence of an immune reaction specific for some cell of antigen or cell of tissue کاتێک کە لەسەر باسی ئۆتۆئیمینەکەمان کردووە لەگەڵیشە ئەنتیجینەکە باس کراوە کە کامە ئەنتیجینە کەواتە تۆ بزانین کە دژی چ ئەنتیجینەکە ئەمە خاڵ یەک خاڵ دوو evidence that such reaction is not secondary to tissue damage but is of primary pathogenic significance یعنی ئەم قسە خاڵی دوو وەڵای من خاڵی دوو ئاوا بازنەی پیانەمە کوچی ئەبێ بڵێ ئەمە بەهۆی تێکشکانی تیشوێکۆ نەیە ئەگەر خۆگە تێکشکانی تیشوێ بوو بێت ئەوە فیسیۆلۆجیکەیە کەواتە بێ هیچ تیشوێک دامەزنەوە بێ و هەر لە خۆیەوە ئەم ئەنتیبادیە بڕوا لەو ئەنتیجینە بات خاڵی سێ the absence of another well-defined cause of disease ینی هۆکارێکی تری نەخۆشیت نەبێت ئەم سێ خاڵ هەبوو تەواو ئیتر similarity with experimental model of proven autoimmunity is also often used to support this mechanism in human disease يعني ئەم شتە لە experimental model حساب کرا و لەسەر هیمانیش تطبیق کرد ئەمی ئاسانە disorders in which chronic inflammation is a prominent component are sometimes grouped under immune-mediated inflammatory disease يعني chronic inflammation کاتێک باسی inflammation نەکەین acute و کرۆنیک ڕاستە لە پاڵیەکە باس کراوە قسێکی لە کوردەوارەڵێ بەس خوانشێکە ئەکیوت و کرۆنیک خۆ ڕاستە هەردووکی وشی ئینفلەمێشن پێوەیە بەس ئەمەنە جیازن لێک ئەمەنە جیازن لێک لە هەموو ڕوویەکۆ جیازن لێک تکایە تۆ کاڵی کرۆنیک ئینفلەمێشن لە مێشکی خۆتا فۆڵدەرێ جاکەرۆ ڕاستە کرۆنیک ئینفلەمێشن لەگەڵ ئەکیوتا پێکۆ باس کراوە بەس عەرز و ئاسمانیان فەرقە باشە ئێتر جەماعەتی کرۆنیک ئینفلەمێشن لەژێر immune-mediated
inflammatory disease دانراوەتر. These may be autoimmune or immune response may be directed against normally harmless microbe وەکو gut commensal bacteria کەواتە chronic inflammation جۆرێکن کە لە چاپتەری سژە باسمان کردو کە یەکێ لە جۆرەکانی chronic inflammation autoimmune autoimmune chronic inflammation باشە یانەشکرێ هەنێک جۆریتمان هەبێت کە حاس باسی IBD مان کرد ئەمانە chronic inflammation و ئەکرێ لە ژێر ناوی immune related دابێت باشە کە immune response تێک چووە. The clinical manifestation of autoimmune disorders are extremely varied. لە نەخۆشیە بۆ نەخۆشیە گۆڕێ. On one end لەلایەکۆ are conditions in which the immune response are directed against a single organ or tissue کەواتە organ specific ئەمە لەلایەک. On the other end are diseases in which the autoimmune reaction are against widespread antigen resulting in systemic disease. بۆ نمونە organ specific type 1 diabetes in which autoreactive T cellەکان و antibody specific بۆ beta cell pancreatic islets یا بۆنە multiple sclerosis کە autoreactive T cellەکان دژی central nervous system myelin شیتەکە وەستەوە. اینجا ئەمە بۆ local باشە بۆنە organ specific. ئەی نمونە چێ بۆ systemic کە دژی دنیایەک ئەنتیژینەوە وەڵسێتەوە. The best example of systemic autoimmune diseases SLE کە ڕێک دوای ئەم بابەتە لەم ڕۆبینسەیە ڕێک باسی نەخۆشی ئێسەلیەکات in which a diversity of autoantibody are directed against DNA against platelet red blood cell protein phospholipid complexes and result in a widespread lesion throughout the body. اینجا ئەمە ئەم سەریشی گرتووە ئەمە ئەو سەریشی گرتووە لە بینەکەش هەمانە لە بینی سپێکترمەکەیە. In the middle of the spectrum falls Goodpasture syndrome in which antibody بۆ دژی basement membrane lung و kidney induced lesion لەم ئۆرگانەیە. It is obvious that autoimmunity results from بۆشایی loss of self tolerance نامێت کەوە لە مۆزوعی ئەنتیجینە باسمان کردو لە مەزمەکەیە هامە کاتێکەمان و مۆزوعی immunogenicity کاتێکەمان و ئەنتیجین لەگەڵ immunogen لەگەڵ هاپتن لەگەڵ تۆلێرۆجین تەبەن تۆلێرۆجین لەوێ ناوی تۆلێرۆجیمان نەهێنا تەنها وتمان ئەوتۆ ئەنتیجین کە مۆزوعەکە هەروکوە بڵی تۆلێرۆجین ئەمە ئەنتیجین ئەوەیە کە ڕیاکتیڤیتی پیشان ئەیە بەڵام شەرت نییە ئیمونۆجینستی پیشان بە وەلو خۆی وشەی ئەنتیجین لەگەڵ ئیمونۆجینە ئینتەرچێنجبلی بەکاریە بەڵام خۆی لە ڕاستیە ئەگەر مانە حەقیقەکەی پێبین مانای ئیمونۆجینستی نایە ئەوە ئیمونۆجینە کە سیفەتی ئەنتیجینستی هەیە و ئیمونۆجینستیشی هەیە هاپتن ئەوەیە کە بەتەنیا نییە بەڵام پێویستە کارێرێکی لەگەڵابێت کە کارێرەکە ئیمونۆجین بوو ئەمیش ئیمونۆجینەکە بەخۆیەوە. ئەی تۆلێرۆجین چیە کە ئێستا مۆزوعەکە ئێمەیە تۆلێرۆجین بریتیە لەو مۆلیکولەی ئینهیبیتی ئیمون ڕێسپۆنسەکات یعنی چۆن بڵێ نەک بڵێ ئینهیبیت ئەڵێن ئیندیوسی ئەنڕیسپۆنسڤنسی ئیمون سیستەم ئەنی ئیمون ڕێسپۆنسەکە ئەم قسە جوانە ئەیە بڵێ ئیندیوسی ئەنڕیسپۆنسڤنسەکات کاتە سەرێرا ئەڵێ and the question arises as to how this happened چۆن self tolerance نامێنێ. Before we look for answer to this question باسی autoimmune کەین و چۆن self tolerance تێکەچێ بازەرە بزانین self tolerance خۆی چۆن ڕۆیە بۆی کە تۆ لە سپی تێبگەی وەرە جارە لە ڕەش تێ بگە بزانە خۆی شتەکەت چۆن ڕۆیە اینجا بەرامبەرەکەی چییە عکسەکەی. ئێستا بابەتەکە ڤیدیۆکەمان دەست پێ ئەکات و لێرە مەزەمەکەی تر لەگەڵا بەکارنین بەردەوامین تەوانی سەگەری خەبی لێرەشە هەر باسێکاوەیە کە پرینسیپلەکان چییە ئیمونۆجینسیتی نازانم تۆلێرۆجینسیتی نازانم ها مایکرۆبز ئار ئیمونۆجینیک سێلف ئەنتیجینز ئار تۆلێرۆجینیک بلا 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 ئیشمان پێی نییە و لێرەشە باسی سنترال لیمفۆید ئۆرگەنە بەوە کە ئێمە لە ستراکچەری ئیمون سیستەم باسمان کردووە مۆزوعی بۆن مارۆ و ستایمەس و اینجا تۆ سێکەندەری لیمفۆید ئۆرگەن و هەیە کە لیمفنۆد و سپلین ئەوانەیە لە سنترال لیمفۆید ئۆرگەنەکانە سنترال تۆلەرنس ڕۆیە لە سێکەندەرەکانە یا پێریفرال لیمفۆید ئۆرگەنەکانە peripheral tolerance ڕۆیە بۆ مێکانیزمی جیاواز تابەن peripheral tolerance سپلیمنتەریە بۆ central tolerance ینی central tolerance لە ساسە پێرفێکت نییە هەنێک خانە لە دەست دەرەچن پێویستەکە لە peripheral بیانگرینەوە ئێستا ئالێرەیە ئەوەسین central T lymphocyte tolerance بابین لێرە باسیکەین و حالەتیان پێویست بوو لەرە دەست پێکەین. Immunologic tolerance is a phenomenon of unresponsiveness to an antigen وتم inducing unresponsiveness ئەو پێناسە جوانە induced by exposure of lymphocyte to that antigen inductiony unresponsiveness. Either self-tolerance refers to lack of responsiveness to an individual's own cell. It underlies our ability to live in harmony لەگەڵ خانەکانی خۆمان بژین و
حیجڕونەیە. ئێتر the mechanism of self-tolerance can be broadly classified into two groups: central tolerance و peripheral tolerance. پێش ئەوەی کە بمەسەمە من هیوات مە لەسەر ڕاستم شو شەرحەکە مودوەیەکان نووسنەکان بخوێنمەوە بەو شێوازە ئاسانە بێت. ئەمە central tolerance کە لە شۆڕۆیە بۆن مارو لەگەڵ تایمەس. ئێتانگە دیقەبی بیسێڵ لە بۆن مارۆیایە تیسەریش لە تایمەسایە. اینجا ئەمە گەر لە سنترل خوان نەگرتووە ئەو کاتە لە پێریفرەر ئەنگینۆ هەم بۆ بیسێڵ و هەم بۆ تیسەڵ. یەکەم جار ئەگەر دیقەت بی با لە بیسێڵ دەست پێکەم. کاتێک کە بیسێڵ لەناو بۆن مارۆیە دەست دەکات بە ماتوریشن تەبعاً لە سا 25 بۆ لە سا 50 بیسێڵەکان پێش ئەوەی کە ئەو گوشۆم بڵێ ئەنتیجینیاف و ئەنتیبەدێک و ڕێسەپتەرێکی باش لەسەر خۆیان دروستکەن ڕێسەپتەری ینی خراپ دروستەکەن هی باش دروست ناکەن. خۆگەر ئەمانە توانێت ئەوان تیابوو کە لە خولی دوو دەربچن ئەوە چنە قۆناغی چوار وەگەرنیان توانی دەربچن دیلیشن یڵا بمرە تۆ بە کەڵک نەهاتی. کەواتە بیسەڵەکان ئەگەر توانیان ئەو ڕێسەپتەرانی سەر خۆیان بگۆڕن واتە خراپەکە بگۆڕن بۆ چاک دەستەکانت خۆش بڕۆ دەچویت لە بۆن مارۆ دەربڕۆ دەرچۆ. بەزەگەرنیان توانی ئەپۆپتۆسس مۆزوعی گۆڕینی ئەو ڕێسەپتەرە پێوترە ڕێسەپتەر ئیدیتینگ وەکوتمان لە 4 دانە بیسێڵ دانێک ئەستە ژێرباری ڕێسەپتەر ئیدیتینگ یان لە 2 دانە دانێک ئەستە ژێرباری ڕێسەپتەر ئیدیتینگ واتە لە 100 بیسێڵ دروست بوون تقریباً 25 بۆ 50 بەم ڕێسەپتەر ئیدیتینگە ناچار بە بڕات. یعنی شتەکە زۆر پرفێکت نییە. وەرە بۆ تیسێڵ دووشتە لە مۆزوعی تایمەسا مۆزوعی نێگەتیڤ سەلەکشن ئەوانەیە ئەگەر هاتوو تیسێڵێک زۆر بە بەقوتی سلف ئەنتیژینێکی ناسیۆ بمرە تۆ ئیسفادەت نییە بمرە بێ خەڵکیت یان هەنێکیان باشە ئەنی سلف ئەنتیژینەکە ناسنۆ نامرن بەڵام ئەبن بە ڕێگولەتەری تیسێڵ و ئەچن لەولا پێریفرال تۆلرنس ئیش پێکەن. ئەمە زەنێکو چی وایە ئەمە وەکو مراقیبێکی پۆل وایە کە تەمەڵە ڕاستە بێکەڵکە و ئەوەیە تەمەن کە موشانە بەکانم بەمەستی خا بەکای نانە مەبەستی ها بڵێم بێکەڵک و خراپ بتکای بۆشی نێگەتیڤ تێمەکەن بەس بێ کە لاوەتەکە تێ بگیت ئەین وەستم خودی بێکەڵکیوانە بەمانە نێگەتیڤەکە وەری مەگرن باوەڕین بڵێن بێکەڵکە ئەم بێکەڵکە بەڵام ئەکرێت چی ئیسفادێکی لێ بکەین ئەکرێ ئیسفادی ئەوەی لێ بکەین کە پۆلەکەی ئەین پۆلەکە کامل بۆمان کۆنتڕۆڵ کات. ئەم ڕێگولەترانە کە جسمی خۆمان ئەناسنەوە سیفەتەکان پێ ئەگۆڕین نان کوژین بەزانکەین بە مراقیبی پۆل ئەچن لە پێریفرال تۆلرنسا خانەکانی تر ئەوەستێنن ئەنی خانەکانی تر کۆنتڕۆڵەکەن باشە. ئەمە ئەوە تەوان ئەو میکانیزمی کە ئەم خانە بمرێ یا ببێتە ڕێگولەتەری تیسێڵ چۆن ئەو شتە ڕۆیە ینی ئێمە چۆن دیتەرمینی ئۆکەین ئەمە چ کاتێ ئەمرێ یان چ کاتێ ئەکەین بە مراقیبی پۆلەکە ئەوە نەزانراوە. ئەین شتەکە زۆر ئاتا ئاوەڵیشە ئێمە چۆن لە تایمەستە بین کە پرۆسەیەک ئادێمە کوژێت نا ئەمە کا بە ڕێگولەتەری بەرحاڵ ئەوەوە ئەم بترە سنترال تۆلرنس هەم بۆ بیسێڵ هەم بۆ تیسێڵ. ئەی پێریفرال تۆلرنس چییە ئەگەری قەدی بۆ تیسێڵ ئەوەیە کە سەپرێشن بای ترێگ تەبەن ئەم سەپرێشنی ینی ڕێگولەتەری تیسێڵە هەم ئەنتیژین پرێزنی سێڵەکە بلۆکات هەم تیسێڵ بلۆکات هەم بیسێڵ بلۆکات. جاوێسە لە مەزمەکە بازین کە ئەمە چ بەڵایەکەمە ئەمە زین چێکات ئەمە خۆی بە ئینتەرلوکینی دوو ئەژی کە تۆ ئەوەنە ئینتەرلوکینی دوو پێەیە ئینتەرلوکین دوو دا ئابەزێنێ تۆ ئینتەرلوکینی دوو بۆ ینی ئیمون ریسپۆنس و ئینفلامێشن مهمە کە تۆ ئینتەرلوکین دوو دابەزان ئێتە تیسەڵەکان ناکەونیش ئەگەر چی زۆریش بن ئەمە لە ڕێگاک ئەنی بە ڕێگایەوەیە کە ئینتەرلوکینەکان کۆنسامپشنەکات ئەمە لایەک تۆ سیتی هێڵ ئەیفۆڕە هەیە کەمە ئینهیبیتەری مۆلیکولەکە لەسەر تیڕێگولەتەری تیسێڵ ئەچێ ئەبەسترێ بە بیحەوتی ئەنتیژین پرێزنیسێڵەوە ناهێڵێ کۆنستیمولیشن ڕووبا ئەگەر چی ئەمە پێوە بەسترێ بەڵام بیسێڤنەکە ناتوانێ سیدی 28ەکەی ئەم خانە بخاتیش ئەوە بۆ ئەمە ئەوە بۆ ئەوە و بە شێوازێکی شەکرێ چی دەربات هەنێک سایتۆکاین دەربا بۆنە ئەم بەڵایە ئەکرێ ئینتەرلوکینی دەربات کە ئەنتی ئینفلاماتۆریە یان ترانسفۆرمین گرۆث فاکتەر بێتا دەربا کە ئەمەش ئەنتی ئینفلاماتۆریە. ئەمە هەموو میکانیزمەکانی تیڕێگولەتەری باس کردی باشە. ئیتر ئەمە مۆزوعی ئەنەرژی چیە فەیلێر تۆ ریسپۆند واتە ئەم تیسێڵە سیگنەڵی تەواو وەرناگری و بێدەنگ ئەکرێت. ئەها گوچۆم بڵی سیگنال یەکەم دەستەکانت خۆش گرتی بەڵام سیگنالی دووەم کە لە بیسێڤنەکەوەیە بۆی نایەت تەبەنەمە لەلایەن تیڕێگولەتەرەکەوەیە شەرت نییە ئەو بێت ئەکرێژەوە هەیە ینی ئەکتیڤەی تیسێڵەکە کە خۆی ئەمە هەر خۆی تیسێڵەکەیە بەبێت ترێک
ئەمانە خۆیان CTLA4ەکەیان لەسەر بێ و کۆمپەتیشنەکەن لە جیاتی CD بسوەشتەکەیان باشە طبعا ئەمانە هەر هەمووی بۆ مۆزوعی چارەسەر ئەوانە مهمە کە لە چاپتەری حوتە باسمان کردو مۆزوعی نیۆپلەیژیا باشە و یان ئەگەر هاتوو بێدەنگکردن نەبێت ئەو کاتە دیسانەوە ئەپۆپتۆسس ڕوئات ئەمە بۆ تیسێل پێریفرال تۆلرنس ئەی بۆ بیسەلەکە ئەمەش دیسانەوە میکانیزمی ئەنێرژیە و فەیلێر تۆ ڕێسپۆند جایە سەبابین دەستکەین بە سنترال و پێریفرال تۆلرنس و بابەت یەکەمان تەواو بێت بابەت دووەم بێتە لە میکانیزمی ئۆتۆمینیتی یاڵا بەدەست پێکەین ئێستا Central tolerance. In this process, immature self-reactive T-B lymphocyte clonekان that recognize T-self-antigen during the kati maturation the central primary lymphoid organekana که بۆ T-cell thymus و بۆ B-cell bone marrow are killed or rendered harmless. Later in developing lymphocyte, random somatic antigen receptor gene rearrangement generate diverse antigen receptor كأكري diverse antigen receptor لبريك الراندمة دروس كن receptor كان many of which by chance أكري high affinity بيبو self antigen. Later the mechanism of central tolerance eliminate potentially dangerous lymphocytes پێشێکە بچنەوە خوێنەوە کەواتە بە کورتیەکەی دائیمە لە چێکایە لە سەیتەرێکەدا ناوە هەر دانەیەک ڕەندەمڵی ڕیسەپتەری خراپی دروست کرد بۆ جسمی خۆمان لە نایبەرە when immature طبعا موضوعی positive selectionمان هەیە و موضوعی negative selectionمان هەیە positive selection ئەوانەیە کە ئەو خانانەی تیسێڵ هەڵەبژێرن کە ئەتوانن MHC بناسنەوە ئەوە positive selection ئەوانەی کە نەیناسنەوە negative selection اینجا negative selection شتێکی تریشمان هەیە کە ئەگەر هاتوو خانەکانی تی جسمی خۆت بناستۆ ئەوە شتێکەشکێنێ کاتە negative selection چییە؟ لابردنی ئەو خانانەی تیە کە یان MHC ناتوانن بناسنەوە یان self antigen زۆر بە خۆتی ناسنەوە کاتە immature T cells expressing TCR specific for self antigen encounter these antigen in the thymus. Signals are produced that result in killing of cells by apoptosis. ئێستا ئەوەشکن کە چۆن apoptosis ڕۆیە ئەبێ تۆ بگەیتەوە بۆ چاپتەری دوو کە هەموو خانەیەگا زۆربەی خانەکان دوو ئەنی باڵانسێکمان هەیە باڵانسێک دەبێنی پرۆئەپۆپتۆتیکە پرۆئەپۆپتۆتیک جین و پرۆتینەکان لەگەڵ ئەنتی ئەپۆپتۆتیک ئێمە گەرمانوێ ئەپۆپتۆسس ڕووبە ئەبێ باڵانسەکە بەرەو ئەو بەرین کە پرۆئەپۆپتۆتیک زیاو بێ و ئەنتی ئەپۆپتۆتیک نەمێنێ لە کاتێک گەر لە خانێکی ئاسەیە کە نامرێ ئەوەیە کە ئەنتی ئەپۆپتۆتیک زاڵە و پرۆئەپۆپتۆتیکمان نییە باشتر ئەو بە بۆنی ئەکتیڤیشن جیناتەکانەوە ئەم پرۆسی کشتەکان لەبە called negative selection یا clonal deletion a wide variety of autologous protein antigen including antigens thought to be restricted in peripheral tissue are processed and present to thymic antigen presenting cell in association with self-MHC molecule and can therefore recognized by potentially self-reactive T cells ئەم قسە یعنی چی لە تایمەسا ئەنتیجین پرێزنسیڵ یەت بە MHC-یەک ئەنی خانەکانی خۆمان پیشانی تیسەڵەکانی هات وەکو مەکتەب وایە فێرەنەکات کاکەجان ئەمە تایرۆیدی خۆمانە ئەمە دراوسەی خۆمان لەنگە ئەمە کیدنیە بیان ناسنەوە تەلەبە هەیە ئەگەر دەرسەکە نییە نازانێت کیدنی چیە دوێ کاکە کیدنی بینی تێ هەڵەیە ئێ تۆ پێویستەکە ئەم تەلەبە بکەی دەرلەپۆل کاگەر دەرسەکە نییە اینجا یەک قسە هەیە کە ئێمە زۆربەی تیشۆکانی جسممان ئەنتیجینەکان پیشاندرێ بەڵام هەنێک هەیە ینی تایبەتن بەشانە ئەهاڵێ restricted to peripheral tissue ئەی ئەوانە چۆن پیشاندرێ ئەوانە بە کۆمەڵە کلاسێکی خانەی زۆر تایبەتن کە پیشانی تیسەڵەکانی هەن یعنی بە کورتیەکەی هیچ ئەنتیجینێک لە جسمە نامێنێت لە هیچ شوێنێکا کە پیشانی تیسەڵ نەدرێت تەنانەت ئەوانشی کە restricted بە peripheral tissue ئەمە کێیکە ئەوەنە زەخمە مۆزوعەکانی خانە کە ئەمە لە پەیپەری دووە هاتۆ جەماعەت ئەمە لە پەیپەری دووە هاتۆ ئەکاڵەشی ئەڵێ many cells of protein that are normally present only in certain peripheral tissue computer tissue restricted antigen are also expressed in some specialized computer medullary thymic epithelial cell هاتبوویۆ لە پێپەری دووە ئەیو کام جۆری خانانن لە تایمەسا کە tissue restricted antigen پیشانی MHCN کەتر ئانی ئەو ئەنتیجانە چین کە تیشۆریستن ئەنتیجینەکانی لەنگە لیڤەرە مەسڵە ئینتێستنە کە ئەمانە ڕێک لە ناو شانەیان چۆن پیشانی تیسەکاندرێت بە بۆنی ئەم خانە زەخمەوە تکایە ئەوم بۆ بزانە لە ئیمتیحانە هاتبوویۆ بەردەوامین کەواتە ئەوانش پیشانی تیسەڵ درێت اینجا کە گەپشانی یاو تیسەڵەکان ئەم سێڵف ئەنتیجینانە ناسیەوە یاڵا بۆ مردن اینجا پرۆتینێکمان هەیە پێوترێ AI
ARE autoimmune regulator ئەمەیە بە کورتەکەی ڕەش و سپی جاکاتۆ یعنی خراپ و باش جاکاتۆ ئەمە ڕێک ستیموڵێتی ئەکسپرێشنی هەنێک پێریفرال تیشو و ڕێستریکتد سێڵف ئەنتیجینە لە تایمەسا و ئێتر is thus critical for deletionی immature T cell specific for these antigen ئەمە جێم گوچی وایە وەکوە کە مامۆسایەک لەسەر پۆلێکە سێرەکەیت بە عام تەلەبەکان زیرەکەن بەڵام مشریفێت IRE یەت هەنێک پرسیار هەنێک ئەنتیجین ئەیە بە پۆلەکە سێرەکە هەنێکشان ئەکەون لە بابەتەکەیە ئەمە زۆر مهمە بۆی کە تەلەبەی زیرەک و تەمەڵێک جاکاتۆ تیسێڵی زیرەک و تەمەڵێک جاکاتۆ ئەمە زۆر مهمە اینجا importance ئەم mechanism is emphasized by rare patients with germline loss of function of mutation in the AIRE gene ئەوکو بە کورتەکەی گەر پۆلێک مشریفی تێنێت چی ڕۆیە حەچی تەلەبەی خابەستە پۆلەکەی داتوو قاتە ئەو کەسانی کە ئەم جینیان میتێتە بێت ئیش ناکات develop an autoimmune پێوترێ autoimmune polyendocrine syndrome کە دیسترکشنی یەک دنیا ئیندوکراین ئۆرگان ڕۆیە کە وەرە تەدبیر بچێتە باسەکەت ئەها سێکە چەند مهمە تۆ molecular biology بزانی و لە نەخۆشەکان چەند باش تێگەیت ئێتر in the CD4 T cell lineage some of the cells that see self-antigen in the thymus do not die but develop into regulatory T cell کاتەها خاڵ یەکەم negative selection بوو کە لێرە ئابرێت باشە خاڵی دوو هەم خۆی باید لێرە نقطەی بکە لە نقطەیەک چکەکە بکە بە خاڵی دووەم کاتە لێرە یەک خاڵی ڕەش دابنیت چکەمە خاڵی دووەمە چکە خاڵیەکەم لە ناوبردن بوو خاڵی دووەم ئەگۆڕن ئەبن بە regulatory T cell کە دوێکە باسەکەن لە peripheral tolerance what determines the choice between deletion و developmental regulatory T cell in the thymus is not established کەس نازانێت بۆچی چۆن هەنێک T cell نابرێت چۆن هەنێکیانە بە regulatory چ شتێک کۆنترۆلی ئەوە کات کە کامانە عاقبەتەکان بەرووچێە it may be partly related to the affinity of the antigen receptor on immature T cell for antigen present in the thymus ئەکراقی بە affinity receptorەکەەوە بێت ئەمە T cell زانیمان when developing B cells strongly recognize self-antigen in the bone marrow many of the cells reactivate the machinery of antigen receptor gene rearrangement ئەم بە کورتەکەی بە خۆیان ئاچنەوە ئەڵێ ئێمە خراپ بووین بەڵام بە خۆمان ئاچینەوە خۆمان باشەکەین and begin to express new antigen receptor not specific for self-antigen بە کورتەکەی ئەگەر self-antigen ناسی بێتەوە ئەترڵێن ئێمە داوای لێبوونەکەین لەسەر خراپە بووین ئێستا چین خۆمان باشەکەین ئەم پرۆسە پێوترێ خاڵی سێەم receptor editing خاڵی یەکەم negative selection بۆ T cell خاڵی دووەم regulatory heart T cell خاڵی سێەم receptor editing مۆزوعی B cell It is estimated that 1/4 to 1/2 of all B cells in the body may have undergone receptor editing during their maturation. تو ئەگەر 1000 B cell ئێستا لە جسم تابێت 500 یا 250 پێشتر خراپ بوون خۆیان باش کردووە و هاتوون سەر سیاتە مستەقیم ڕێگەی ڕاستیان گرتووە باشە if receptor editing does not occur the cell of reactive cells undergo apoptosis هەر خۆیان چانە کرد يلا بمردن إتر purging potentially dangerous lymphocyte from the mature pole إتر central tolerance however is imperfect زور perfect نية not all self-antigens may be present in the thymus and bone marrow and hence lymphocyte bearing receptor bohanic autoantigen escape in the periphery إتر self-reactive lymphocyte can escape in negative selection can inflict tissue injury unless حتى وكو بدن نكرت are deleted or muzzled in the peripheral tissue ئەمە مۆزۆی peripheral tolerance کاتە ئێمە لە سنترال تێگەشتین بەڵام هەنێکیان یاوەتا ئەنتیژینەکە لە تایمەس و بۆن ماورانیە وەلو زۆربەی پیشاندرێ بەڵام هەنێک هەیە چی بکەی هەر پیشان نادرێت ئیلا ئەبێ ڕۆژ لە ڕۆژان لە لیمفۆن دوانەیە بڵێ ئەوە چیە ئەوە سێڵڤەنتیجینە خۆ ئەبێ لەوە کاتای بەدەنگیش بکرێت باشە وەرە بۆ peripheral tolerance شەها خاڵبەنین لێیاوە energy اینجا separation by regulatory T cell اینجا deletion by apoptosis بابەتەکەمان هەرەوەنێ و کۆتایی پێت با بەردەوام بین several mechanism silence بێدەنگیانەکەن potentially autoreactive T and B cells in the peripheral tissue these are best defined for T cells بەتایبەتی بۆ T cell these mechanisms include the following energy هەم بۆ T cell هەمانە و هەم بۆ B cell هەمانە lymphocytes that recognize self-antigen may be rendered functionally unresponsive کە پێوترێ energy ئیژ مەکە بێدەنگ بە We discussed earlier that activation antigen-specific T cell require two signal. Signal كان يبيله لموضوعي cell-mediated humoral immune response. يكمن recognition peptide antigeneka كلجل MSK بشان دراوة on the surface of APC لجل a set of
co-stimulatory signal کە لەسەر ئەپیسیەکەی و B7نەکە ئەها بەسرا بە CD28ەوە. The second signals are provided by certain T cell associated molecule کە CD28 کە bind ئەبێ بە B7 و B7 ینی جۆرێک و جۆری دوو کە لەسەر antigen present سێڵە. بزانین چۆن ئەم co-stimulation نامێنێت کە یەکێک لە مەکانیزمەکان بریتی بوو لە regulatory T cell. باش بەجار باسی ناکەین ئەوە لە مەزمەکە باسیکەین لێرەیە باشە بجارە پلەمەکە. If the antigen is presented to the T cells without adequate level of co-stimulator سێلەکە become energetic. زۆر بە سادی ئەگەر T cellێک بەسرا بە سێل ئەنتیجینەکەەوە بەس ئەگەر بە B7 نەبەسرا ئیش ناکات. Because co-stimulatory molecules are not expressed or are weakly expressed on resting dendritic cell in normal tissue, the encounter between autoreactive T cell and their specific cell of antigen displayed by this dendritic cell may lead to energy. كاتي قصة كلا شيء قصة كلا ويا كتو dendritic cell كانت ك cell of antigen يعني لسرا down regulate B7 كي خوانا كان إتر أجر شيء T cell غش فيه بسرة بحوتك نيو بكورتكي بدن جكات. Several mechanisms of T cell energy have been demonstrated in various experimental systems. One of these, which has clinical implication, is that T cells that recognize self-antigen receive an inhibitory signal from receptors that are structurally homologous to CD28 but serve opposite function. أو CTLA4 كدريش كراوي نازانم cytotoxic چیه؟ شتێکی خۆشی بۆ دیکوا ئەو تا cytotoxic T lymphocyte antigen 4 ئەوەیە CTLA باشە ئەوەیە کە لە CD28 بەڵام ئیشی inhibition کەواتە sometimes called co-inhibitors in contrast them with co-stimulator کە پێشتر باسمان کردووە. ئیتر ئەمانە CTLA4 کەوکو CD28 دوایە کە bind ئەوێ بە B7ەوە و PD1شمانەیە کە bind ئەوێ بە دوو ligand PDL1 و PDL2 کە expressed on a variety of cells. اینجا گرنگی ئەمانە ئەم inhibitor mechanism has been established by study of CTLA4 legal PD1 knockout mice and human with inherited mutations of CTLA4 which and all of which lead to systemic inflammatory disease. And بكورتيكا قرتو اوت نبت mutation هبه اما ايج نكات او كاتو checkpoint ناخي جسر immunity ببردامي immunity شكات ببردامي immunity شكر systemic inflammatory disease كاتا موضوعي checkpoint immunity مهمة ابي اقدر بكتو immunity بيوسكا بوسندت لان امانوا بس هنا جايش كوسندت لان حالتها بيوسكا بيشام خينو بدرمان اسباسي اول النيوبليجيا بس ما كردو انجلا interestingly some tumor virus use the same pathway of immune regulation to evade immune attack يشلا هالماركي كانسر او يكا evasion of immune system واتا خانه شرپنجيه كان خويان ادزنو الاميون سيستم شلون بكورتيكي بميكانيزم immunity لاميونيتي خوي يعني لخويات وكو شلون بلي تيومر كسيكي زيركا وكو شلون بلي ها هم سايكوباث وشتيوا هيك بكورتيكي ها زور زيركانه وزور عقلانه تشي شيكات الاميون سيستم خوي فيربه بخوي لخوي ايات تشيكات يا CTLA4 لسر خوي دانه ايتر هر اميون سيستمك بيوي لتيومركا با اماي هي يكسر انهبيتيكات اها سيكا چن مهمه باشا اتر this realization has led to development of antibody كبلوكي CTLA4 كين كبلوكي او inhibitory signal of incarnate tumor يا PD1 and its ligand for PDL1 for tumor immunotherapy by removing the brakes of immune response كاتا قرتو immune checkpoint inhibitor بيت break لسر checkpoint لابد او شكل موضوع كاني anti cancer therapy كلا فارماكولوجيا بس ما نكردو حتى تقاب زنم 320 شتيوا النيوبليجيا بس ما نكردوها رجل حاليا رجل سليم ها قردي قد بي تومر سيلكت شيكات يا PD1 ligand تيكي دروس كردو ابسي با PD1 كو ريك انهبيتي سايتوتوكسيك شكر ايسا من اگر بيم انتي بادية بم لم انتي PD1 ligand و اما ایج نکات واتا ناتواني انهبيتي يعني تومر سلكايت ناتواني انهبيتي كات بكورتيكي تشيك بوينت يعني لسر immunity من لابرت immunity كوتو ايش يكسر نايباتو تومر سلكا مرت اترج موضوعي ها موضوعي انتي CTLA4 اها اگر امد لابر او كذا CD بسورت ببي 7 نكو بسرتو كو ستيموليشن كوتو ايش اتبوش هذا بشاين تي سلكا ياتو تي سلكا حالين اكتيفيتي بتو تواني تومركا لنابرت باشا بذكرتو
CTLA4 هەبوایە و تەواو نۆ کۆستیمولیشن سێکە چەند جۆنابەتەکان گەر تۆ لیشی بیتەوە 224 بووە بزەم لەوا جێماین لە شوا بووین هاتین و 226 لێرابین با بەردەوام بین ئەمە ئەوە these antibodies promote responses against tumor تەبەنە ئەمانش ساید ئفکتان هەیە وەژەوەیە کە تۆ گەر بە بەردەوامی ئیمونیتیشکا مۆزۆی ئینفلەمیشن و ئەوانت زۆر لە جسمات و شەبێت ئیتر energy also affect B cell cat in peripheral tissue it is believed that if B cells encounter cell antigen in peripheral tissue especially in the absence of specific helper cell B cells become unable to respond to subsequent antigen stimulation and may be excluded from lymphoid follicles resulting in their death کاتە بە کورتەکەی B cell لە قاچ ئەکەوێ گەر تۆ helper T cell نەبێت کە ئەکتیڤی کات بۆیە هەر B cell بەسترا بە cell antigenۆ helper T cell لێ من تێکەڵاوی ئەویش نابم و یارمەتی نایم چونکە توی شێکی خراپەکەیت نەقم نیە بەسەر تۆ باشە ئەمە یەکەم ئەنێرجی وەرە سەر مۆزووی سەپرێشن بای ڕێگولەتەری تی سێڵ باجارێ لێرە لەسەر مەنزمەکە باسیکەین اینجا نەسەر مۆزوعە اینجا کاتێک لێرا بڵێ لێرا ڕۆلی ڕێگولەتەری تی سێڵ ئین پێریفرال تۆلەرەنس ئەوە تو بزانین کە ترێگس چین ترێگولەتەکان یونیک پۆپولیشنێکی CD4 سێڵن کە فانکشنەوەی ئینهیبیتی ئەکتیڤیشنی ئەدەر لیمفۆسایتەکان یەک شت هەیە تێبینی هەیە بیزەنە کە تی ڕێگولەتەرەکان CD4 لەسەرە و CD25 پیشان ئەیەن باشە کە ئەلفاچینی ئینتەرلوکین تۆڕێتەتەرە کەواتە ئەم CD25 کە ئینتەرلوکین 2 کە پێوەسترێ و ئینتەرلوکین 2 زۆر مهمە بۆ مانەوەی ئەم جۆرە خانە جاسرا یەکێک لە پرسەکانی پەیپەری 2 لە خولیەکەمە ئەو بوو کە ئەیو ڕۆڵی ئەنی دوال ڕۆڵی ئینتەرلوکینی دوم بۆ بژمێرە ئینتەرلوکین 2 هەمە پڕۆ ئینفلامەتریە هەمیش ئیندایرێکتلی نەک ئەنتی ئینفلامەتری گوڵی ئیمیون ئینهیبیتەرە تۆ ئینتەرلوکین 2 لە زۆربەی ڕاکشنەکانی ئیمون ڕێسپۆنسا بەشدارە و لەمان کاتە ئەم ئینتەرلوکین 2 ئەچێ ڕێگولەتەری تی سێڵ خاتەیش کە ئەو ئەچێ چێکات ئیمیون سێڵەکان ئینهیبیتەکات هاگەری قەبی بە هەردوو بارا ئیشەکات کاتە چی تشمان هەیە ئینهیبیتەری ڕێگولەتەرێکیشی هەیە ئەم ڕێگولەتەری تی سێڵانە کە CTLA4 اینجا ترانسکریپشن فاکتۆریەکان هەیە کە FOXP3 ئەوەش باس دەکەین هاوگو پێم وتن لە هینا بۆ بزەم لە ستراکچەری لە لەکچەری ستراکچەری ایمون سیستەمان بوو لەکچەری پێنجەمە هاوتم تکایە ئەم FOXP3 بۆ بزانە ئیتر سەرڤایڤڵ و فانکشنی ئەم ڕێگولەتەری سێڵانە are dependent on the cytokine interleukin 2 ئەو قسە مهمە کە لەلایەن antigen activity سەڵۆ دەرەدرێت کاتە هاسە گەڵێ mature T cells do not produce interleukin 2 themselves یعنی خوان ناتوانن interleukin 2 بۆ خۆیان دروستکەن ئللا بەندەکەنە سەر ئەو interleukinی کە لەلایەن T cellەکانی ترۆ لە immune response دروست بووە کاتە interleukin 2 is an example of cytokine that serves two opposite role it promotes immune response by stimulating T cell proliferation ولكن هەمان کاتە inhibit immune response by maintaining functional T regulatory ئیتر میکانیزمی ئەکشنی ڕێگولەتەری تی سێڵ بباسەکات ئەمەش هاتی بوویەوە ئەیوت خاڵێکمە بژمێرە خاڵیمە بژمێرە خاڵی سێم بە بژمێرە تی ڕێگولەتەری ئیکسپرێسی ئینهیبیتەری ڕێگولەتەری دەکات کۆ ئینهیبیتەر STLA4 کە بلۆکی B7 کۆستیمەترکە و ڕیموڤیانەکە لەسەر antigen presential و prevent T cell activation akat. Eter long before the discovery of Tregs, it was demonstrated that antigen recognition without co-stimulation leads to unresponsiveness in T cells capable ion energy. It is likely that Tregs promote T cell energy by reducing co-stimulation by APC. أول شيء الميكانيزم مكاني regulatory T cell وياك ناهله co-stimulation رباط. هاي سباس مانكر. إنجاله CTLA4 also may be expressed in by activate T cell. هاي سلي رباس مانكر. أنا شرط نية بس regulatory STLA4 اللي سبب. أكري خانة شيء activate T cell خوي سريبت كcompetition كا legal CD4 تكيا أبو B7 كا. إثراله other than T cell and by competing with the CD source it may terminate the response of those activate T cell in جاهنك تريجولاتر كان غير هنك سيتوكاين يكون interleukin دو transforming growth factor بهذا باك inhibit activation lymphocyte dendritic cell macrophage جالي interleukin ده may be especially important for controlling immune response to self antigen and commensal microbe in intestinal tissue كاتك كي شكل لا بدرس به كشكاني intestinal وتوشبت interleukin the function mainly by suppressing expression B7 and production of cytokine by dendritic cell macrophage كات interleukin ده أمانة دروز يعني دروز به رجعي كما كاتو مخالق دومش cytokine كما كاتو إنتر transferring growth factor بتاعش inhibit response يمني من سلكات including lymphocyte myeloid cell إنجا regulatory سلكان دنياك interleukin 2 تبدأ درقا إنتر دنياك interleukin 2 consume كان
کە پێویستن بۆ ئەکتیڤیشنی تیسێڵ کە تۆ کۆنسیومت کرد ئیتر نامێنێت ئینتەرلوکین بکە تیسێڵ ئەکتیڤێت بێ و ریدیوسی ئەڤیلەبڵیتی کات for responding T cell ئەم بریتی بوو لە مۆزوعی regulatory ئێسینە سەر مۆزوعی ئەپۆپتۆز چیش پەلەتان نەبێت deletion apoptosis of mature lymphoid ئەو بێتی لە خاڵی سێم پەلەمەکە deletion by apoptosis هیچ پەلەمەکە وردەوردە بەردەوام بین suppression by T regulatory T regulatory T cell a population of T cells called regulatory T cell function to prevent immune reaction against self-antigen ئیتر ئەمانە چۆن develop بن mainly in the thymus as a result of recognition of self-antigen ئەمە مراقبەکەیە but they may also be induced in peripheral lymphoid tissue أكري peripheral دروز بيت. The best defined regulatory T cells are CD4 cells that express high level of CD بسبنج كالفاتشيني interleukin receptor ولقل focus P3 كtranscription factor كي for head family. إذا هردو interleukin دو focus P3 are required for development of and maintenance functional regulatory T cell. It is a mutation لما يعربا كبيش رسمان كر result in severe autoimmunity in humans and mice. It is mutation كبيته هي نخوشي كي سيستمي كبي أو تري IPEX كنازانم immune dysregulation polyendocrinopathy enteropathy و X link ده IPEX و PHTش أو شان باس كردو. It is mutationش لجيني interleukin 2 or interleukin 2 receptor alpha و beta چنكا result in a rare multi-organ autoimmune disease لبريكا interleukin 2 بيويس سبو maintenance regulatory cell خوغ regulatory cell نما أو إتر خانكان inhibit ناكري وتابتيو خانكا autoimmunity دروسكن. Recent genome-wide association study opened now a polymorphism la promotory CD bispengina associated with type 1 diabetes, multiple sclerosis, other autoimmune disease وكو أزم لقل كورونا كلام تك شو أزم متم كورونا حقيقي بم CD bispengja بس ديار لقلش تيجي هاتي كلام كله دايل بنكم أو CD bispengja حقيقة type 1 diabetes و multiple sclerosis سويا كاتها طبعا خوي لجينك شانا لبروموتري جينك raising the possibility of the regulatory T cell defect contributing to this disease. Kata regulatory T cell may suppress the immune response by multiple mechanisms. كميكانيزم كان وثمان قرنجو أربعة mechanism. Their inhibitory activity may be mediated in part by secretion immunosuppressive cytokine or interleukin دو transforming growth factor كinhibit lymphoid activation effector function كات وبتابتي أما إشكاين باسكر دو أما إشكاين باسكر. Regulatory cell prevent immune response not only by against self-antigen but also against the fetus and commensal microbe. أي هوار أمخصشان مهمة. Regulatory cell نكبس تنها بو أو تو antigen بلكو بو منال إيسا كاتك تو منالك لسكي دايشاتي أم منال لشو هاتوا لباكو شو هاتوا إيسا بونا تو خو سبيرم بابين سبيرم كجيناتو هموشتكي تيايا هي باوكا هي إنسانكا إيكا يخيط ناو دايكوا أما باوك بو دايك دوشتي جاوازن بشيكي بياوكا لناو يوترسي دايكايكا أما فورنا أي شون أم دايكا أم منال فرنات نامريت كاتا هاله but also أم regulatory سلانا زور مهم بوي كدايكا هيرج نقاط صار فيتسكا شكون فيتسا راسا بشكي لصابنجاي لهلكا وخيو هاتوا بس صابنجاي سبيرمو بشي باوكي تيايا انجا commensal microbe يعني regulatory cell حقي هي باك راغرتني أقصد healthy intestine. Placental mammals face a unique challenge because the developing fetus express paternal antigen that are foreign to the mother yet have to be tolerated. كواتا الشيدركان بلاسنتكان كيشي بروز بوا چونك أو منالا بشي باوكيتيا كناموي بدايكا. There is emerging evidence that regulatory T cells prevent immune reaction against fetal antigen that are inherited from the father and therefore foreign to the mother. تسيكا چن مهمة. In line with this idea, during evolution, لكاتي برسندنا placentation appeared simultaneously with the ability to stably express the focus P3. أهم من بيموتي أم focus P3 وقتی خوی زوری لکتری پنجاوتن بیزانه چون من زور کیفم پیه و زوزو گرنگا هر راسته چند جمع سکا. Other experiments in mice have shown that fetal antigen can induce long-lived focus P3 positive regulatory cell درسكا و depletion these cells result in fetal loss. كاتنجر تو regulatory T cell نمينت أم focus P3 transcription factor نمينت دائم في تسكا مردوه لبروك في تسكا لأن دا كون أسراتو كجراوة. There is great interest in determining the contribution of regulatory T cell in human pregnancy and possible defect in these cells as the basis for recurrent spontaneous abortion. أكرين خلق هيك هرچن تحملي هبت ببردامي حبنكي ممرت.
کەمەکێک بوو لەو خاڵانی کە من زۆر بلامەوە ئەمە هەچەند لەمە زمانیە بەڵام من خۆم زۆر کەیف بەم پەرەگرافەیەت. خاڵسیام deletion by apoptosis وەکو پێم وتی خانەکان بۆی کە نەمرن بە بەردەوامی بێ ئەنتی ئەپۆپتۆتیک پرۆتین و جینەکان خەتە ئیش و پرۆ ئەپۆپتۆتیک ئیش نەکا باڵانسەکە ڕووی لە ئەنتی بێت بەزەگەر ویستت ئەپۆپتۆز ڕووبا بە هەنێک یاوتە ئینترنزیک پاثوەیە یا ئەکسترینزیک پاثوەیە ئەگەر ئەکسترینزیک پاثوێ بێت لایگن تێ بە ڕێسەتەرێک کۆ بەسرێ ئەگەر ئینترنزیک بێت هەنێک سێڵ سترێسەر بۆ نمونە مایتۆکۆندریا سێرەکەی شتی لێتە دەرەوە دیێنەی تێکچۆ لە خانەکەیە پۆتاسیۆم لە خانەکەش دەرەوە ئەمانە هەر هەمووی سترێسەر و مارکەری ئەوەن کە خانەکە بەرەومردن ڕات بۆیە خۆی نابات. ئیتر مەڵێ T cells that recognize cell of antigen may receive signal that promote their death by apoptosis. نەک بەس T cell B cellش ئەکرێ ینی سیگناڵی مردن وەربگرێ بەس B cell سیگناڵی وەرگرتن لە T cell وەرەگرێت. طبعا ئەگەر تۆ ئیسە خۆر باسین کە لایگنتێک هەیە لەسەر B cell عفو لایگن نا ڕێسەتەرێک هەیە کە لایگنتەکەی لەسەر تیسێڵە ڕێک وەکو قفلۆکلیل پێ بەسرە و بیسەڵەکە لایەن تیسەڵەوە سیگناڵی مردن وەرەگرێت. ئێتر دیپلیشنی تیسەڵ occurs not only in the thymus کە پێشتر باسکراوە but also in the periphery کاتە مۆزوعی ئەپۆپتۆزس هەم لە سنترال تۆرلسا هەمانە هەم لە پێریفرا هەمانە. Two mechanisms of deletion of mature T cells in the periphery have been proposed. Design of the mechanism here. Based mainly on the study lesser meshik, it is postulated that if T cells recognize self-antigen, they may express a pro-apoptotic member of BCL family. Capio3 beam. اتراو بگرنه با چپتر دو جگل لبیم 4 دانتریش من هی نزانم بیم و شتیگی تریپوترا. Anyway, بیرن ما. بس يوش هاوكو بيتا كانوا أبو بيتا كتير أبو كو بي نازم بيموش تأرحل بيرنا معه without anti-apoptotic members of the family BCL2 legal BCLX induction requires full set of signals for lymphocyte activation كاتا anti-apoptotica جينيان كاتك كونيش كfull signal activation هبت إتر unopposed beam pro-apoptotic أو oppose ناكريه triggery apoptotica by mitochondrial pathway كأما intrinsic pathway كاتيش إلى intrinsic إيش اللي pathway كان هاي دو ميكانيزم كان intrinsic كميتوكوندريال pathway وكاسبيز وانا كوتيش ميكانيزم كتير بيتلا second mechanism phase legal phase ligand أما هو كا extrinsic upon recognition of cell of antigen lymphocyte express death receptor phase ligand kat كالسيدينوبنج بروتين cluster differentiation نوبنج أما membrane tumor necrosis factor receptor family either phase ligand a membrane protein that is sexually homologous to the cytokine TNF كاتا فازەکە ڕێسەدەرەکەی ئازم لێم تێکشوتم فازەکە لایگەندەکەیە سۆری ئەمە سیدینۆپێنجەکە کە فازە ئەمە ڕێسەدەرەکەیە فاز لایگەندمان هەیە بۆ ئەو فازە ئێوە ڕاستمان کردو ئەگەر غەڵەت بێتم ئەتەڵێ is expressed mainly on activate T lymphocyte واتە لایگەندەکە لەسەر T lymphocyte دروستەبێت ئێتر engagemenتی فاز لەلایەن فاز لایگەندەوە induce apoptosis by death receptor pathway. Either if cell of antigens engage antigen receptor of cell of reactive cell, phase و phase ligand are co-expressed leading to elimination of cells via phase mediated apoptosis. يعني بكرتي تو تي سيلكت هي ام تي سيلا لسر خوي phase بشانيات والهمان كاتشا phase ligand هي ligand تكا بسري بفازكو signal يمردنيات. باش طبعا هذا هردو فاز وفاز لانه co-express co-express اكت اتر selective reactive B cells معناها may also deleted by phase ligand لسر T cell engageable legal phase لسر B cell اتر mutation لفاز وفاز ligand تاع مشكو هنا ابيته هنا النخوشي تقريبا ل SLH ولا ناقي بيتلا autoimmune lymphoproliferative syndrome اتر نوتك شمان هيك عليه هنك انتيجين مان هي hidden شعار نتول الايمون سيستم لبريك انتي شوانا عفوا انتيجينا التي شوي كاين in which antigens are located do not communicate with blood and lymph اتر هنك شوينا ك تايبتن ولا بابتاني خوش باس كرام بابتانا اتر as a result cell of antigens in this tissue fail to elicit immune response and are essentially ignored by immune system اتر ما نشوف شويه تيستيسا ايا برينا هذا الواحد تيك توك وانستغرام وشتا او كسانيك علمين الين معلوماتي كي سيرم بيستوا كإيمون سيستم أجيل لونية كتشاوبوني هي خوجر أجيل وهو بكتشاوبوني هي وشورتكات أو قصير راس بوني هي أوشتا أو تال ربع سكات كأنتيجين كاني
ئیمیون سیستەم پێی نەزانیوە، تێستیس پێی نەزانیوە و برین پێی نەزانیوە و هەموومانەش بایەرێکیان هەیە. ئێستا حالێکە تۆ لە تێستیسا بڵەد تێستیس بایەر خوێندە بێت کە سێرتۆڵی سێڵ دروستەکە ئەکێلی سەدەکانی چییە؟ ئەوەیە کە پریڤنتی ئۆتۆ ئیمونیتاکات بۆ تێستیس خۆگەر هات و ئەمانە بە هینێک بە زەختێک بە ترۆمایەک لەناو بچن ئەنتیژینەکان پیشان بدرێن ئیتر بە بەردەوامی ئینفلەمەیشن ڕۆیا و زیاتر لە کوێشای بینی لە تێستیس و چاوە ئۆرکایتس و یوڤیایتس کە زۆر مشکل لێە. ئیتر ئەمانە پێیان وترێ immune privilege site لەبەری ئەنتیجین بۆ ئەم شانە tend to elicit weak or no immune response لێرە immune response شتە دروست ناکات. If the antigens of this tissue are released بەهۆی as a consequence of trauma or infection, the result may be an immune response that leads to prolonged tissue inflammation و injury بەبەردەوامی inflammation ڕۆیە. This postulated mechanism for post-traumatic orchitis and uveitis. ئەمە immunologic tolerance تەواو بوو وەگەر بێتەوە بۆسە ئێرەش مۆزوعی دیلیشنەها مۆزوعی پرۆ ئەپۆپتۆتیک بیم باشەکە بێتە هۆی دەردانی سایتۆکرۆم سی و کاسپێز ئەکتیڤێت دەکات intrinsic pathway یان فاز ligand کە expressed on the activated T cell ئیترەمە لە ناوەچێتە ها intrinsic pathway extrinsic pathway تر مێکانیزمی ئەپۆپتۆسی T cell هامە لێرە هینمان هەیە ئەپۆپتۆتیک ئیندوسەرەکەمان هەیە بوون death receptor ligand و هینیش receptorەکە ترەها لایگەنتەکە بەسێ بە receptorەکەوە لایگەنتەکە بەسێ بە receptorەکەوە یەکتری لە ناوە بنەو شازە تی سەڵەکان ئەوەی کە سێڵە ئەنتیجین ناسنەوە لەنایبات بی سێڵ تۆلەرەنسیش هەرەمان شتە کە receptor editing یا deletion ئیتر ئیدیتنەکە لە central tolerance باسمان کردووە deletionەکە تی سێڵەکە فاز لایگەنتەکەی و دووبارێ باشە ئایترەمە ئەنەرژیک نازانم بلا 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 دووبارەیە هەتاوکو ئۆتۆئیمونیتی نوێی مەزمەکە هاتوین و لێرە ئاوەسین با لە پارتێکی ترەوە دەست پێ بکەینەوانێ ئەمە لێرەیە بەم شێوازە ئەوەستین هیوادارم تێگەشتمن لە تۆلەرەنس تێگەشتبی ئاسان ئۆتۆئیمونیتی بەڕێزن چامانن